سلای خوای گەورەتان لێبێ ئینشاءەڵە هەموو لایەکتان تەندروست باش بن هەموو لایەکتان سەلامەت بن دوور بن لە دەرد و بەڵا لە ڤیدیۆی ئەمجارە باز لە چۆنیەتی لێنانی خواردنەکی زستانە دەکەین خواردنەکی زۆر زۆر تەندروستە زۆر زۆر بەتام و بەلەزەتە و لە هەمان کاتدا زۆر بە ئاسانیش ئامادە دەبێ ئەو کەسانی حەز دەکەن دەتوانن دووبارەی بکەنەوە بۆ ئەوەی سوودی لێوەربگرن ئەو خواردنە ئامادە بکەن بەڵام پێش ئەوەی بینەری ڤیدیۆیەکەی بن بیرتانە چێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆیەکەمان بکەن فولو من کن لینستاگرام ویدیوی زور همه رنگو تایبت دادنین هر این خوارنه که من بمشه وکو بسم کر زیادر او خوارنه بوزستانن بکرده هندری بوزستانن وزه چی زورت پیدا بخشه زور زور تندروستی شد پیدای استکانی سلق من بکر هنوا بلام او زور سلقانه ای که بشی سروان هر پیویا سلقان هر پیویا و لگل پیاز پیویست من با پیاز و سلق دبی بلام سلقه که لاتکه که بشی سروی من بدیاورد کردوا لدوائی دا پیویست من با گنم دبی گنمکه من پیشتر آوی کردوا و خوصاوا او گنمکه انزا گنمکه بسر آگری دنین و آوی تیه دکین طبعا بمشوی و کودی بینن بەم شێوەیە ئاوەکەی تێدەکەین و لەسەر ئاگرە چی مام ناوەند بەسەر ئاگری دەنین هەتا بە کوڵدێ ئەنجا لە دواییدا هاوڕێیان پیازەکەی کەمێک لەناو ڕۆنیدا سوور دەکەینەوە وەکو دەیبینن گەرمەکەشمان بە کوڵ هاتووە ئەوەش پیازەکە پیازەکە کەمێک سوور بووە ئەنجا لە دواییدا سلقه که تیده کن بشی سر وی سلقه که نگلات که که هاوران دتوان لو خواردنا لاتکه سلقه که هر بکار نین تنها بشی سر وی سلقه که دتوان بمشی ویش دروستی بکن باشکانی تری سلقه کش بکار بهینن بوی اپرخ اوش کم یک سور بیتا ولگالی بمشی ویا خواردنەکی زۆر جیاوازە زۆر تەندروستە دەتوان ئێوەش دووبارەی بکەنەوە ئەوەش گەنمەکە بەردەوام دەکوڵێ بەڵام گەنمەکە لە بیرمان نەچێ پێویستی بە کەمێک ئاوی تر هەیە ئەوە دیارە ئاوەکەی کەم بۆتەوە وەکو دەیبینن دۆشایی تەماتەی بۆ زیاد دەکەین دۆشایی تەماتەکەش کەمێک لەگەڵی سوور دەکەینەوە نەک زۆر لەسەر ئاگری بمێنێتەوە دەنا ڕەنگەکەی سوور و جوان نابێ وەکو لەسەرەتای ڤیدیۆیەکەی بینیتان ڕەنگەکەی ڕەش دەبێ دۆشای تەماتە نابێ بێڵی زۆر بمێنێتەوە لەسەر ئاگری ڕەنگی ڕەش دەبێ و ڕاستەوخۆ لە خواردنیشی بکەی بەبێ ئەوەی سووری کەیەوە خواردنەکە خۆش نابێ تام دۆشاوی تەماتە چی لێدێ و کەفە چی دەکا ئەگەر بەم شێوە سووری کێوە بۆ هەر شلەچیش بێ بۆ هەر شلەچی تر بێ باشترە کەمێک تەبعان وەکو گوتم بەم شێوەکو دەیبینن بە جوانی تێکی وەردەدەین تا لەگەڵ یەکتر تێکەڵ بن اونجا لگل گن مکه تیکل دکین هاوریان و کدی بین بم شیویه لبر حال می زور جوان دیار نیا و لگل من تیکل کردو تیکی دیده اینو و کو بستم کرد گن مکه پیستی با کم اگ اوی تری شیه و به جوانی بم شیویه تیکلی دکین کلانی زۆر ناوێ وەکو باسم کرد خواردنەکە کاتی چی کەمی دەوێ هاوڕێیان ئەنجا لە دوایدا بەم شێوەیە سڵقەکەشی تێ دەکەین بەشەکانی تری سڵقەکە بە جوانی دووبارە تێکی وەردەدەین بەم شێوەیە هاوڕێیان دووبارە پێویستی بە ئاوی تر بوو بەم شێوە ئەوەمان تێکرد ڕەنگەکەی زۆر سوور و جوان خواردنەکەی زۆر بەلەزەت دەتوانی کەمێک بیبەری سووریشی تێکەی وەکو بینیتان تێمان کرد ئەوەش خوێ بە پێی پێویست بەم شێوەیە دووبارە لێ دەگەڕین هەتا خەز دەبێتەوە
بەڕاستی زۆر بەلەزەتە هاوڕێیان، زۆر زۆر بەلەزەت. ئینشاءاڵڵا سوتان لێ وەرگرتووە. ئەگەر تا ئێستا سەبسکرایبی کەناڵەکەمانتان نەکردووە، بریتانە چێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆیەکەمان بکەن، فۆلۆمان بکەن لە ئینستاگرام بۆ ڤیدیۆی هەمەڕەنگ و تایبەت ببینن. خواردنەکەمان ئامادە بووە، دڵنیاتان دەکەمەوە ئەگەر دووبارەی بکەنەوە بەم شێوەیە ئامادەی بکەن، زەرد ناکەن، چونکە زۆر زۆر بەلەزەتە و ئەو خواردنە ژنە قەدیمەکانیش دەتوانن لێ بنێن، هەموویان دەزان. بەڵام ئەگەر ئەو جیلەی تازە نەزانێ دەتوان بینەری ئەو ڤیدیۆی بن بۆ ئەوەی فێری بکەن. تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەسپێرم، خواتان نەگەڕێت.